پارە و دوور لە خاک ڕێی پتاک ڕێبەرانی سیستم و ژیان لە ناو پاک کۆمەڵێکی زاڵبان بە خەوانێکی قەساب لێرە سەردەمان دەگەڕێتەوە بۆ سەردەم ڕەعیەت ئەرباب شار پڕ بووە لەوانەی وا وتی فیلسوفیان پێ فشە نووسەر سەرخۆش بۆ مشەوش بووە لێی وشە دەتکوژم بە بەڵگە تاوانباری ناو دادگە قسە لەسەر قسە مساوی ئاوێزان بوون لە ناو پاسگە. تەواوی بەندیخانەکانی ڕۆژهەڵات پڕ بوو لەو کەسانەی وا خوێندوویانە و زانیان خوێندیان و زانیان و تێگەیشتن. بە خورافات مێشکت دەشۆن و ئەتخەنە ناو ڕەوا گەر کەسێک شەستا دەڵێن نەخۆشە و پێویستەتی بە دەوا ئێستاش کێشە تەستیوەکەی بەهەشت و ئادەم حەوا هەتاوا بڕۆیتە پێش قەت ناگەیت بە حاجەت و ڕەوا دۆزەخێکی بە تەواو مەعنایە زەویەکان و کاینات ژیانی هەزارمیش تەبێ بێسوودە لە دونیای مەعنەویات کاتێک کە بیرکردنی زۆر دەتباتە ناو قوڵایی بیرت خۆری ڕۆژت دەگۆڕێ بە ڕەشایی ژین و تاری بیرت لەناو دونیایەکی تاریکدا کە هەموو بۆ سیستمەکان و بۆ کەسانێکە ژیان من بۆ خۆم ژیام بۆ خۆم.